اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنین الذین یعملون الصالحات أن لهم أجرا کبیرا وأن الذین لا یؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا ألیما. ويدعو الإنسان بالشر دعاءه بالخير وكان الإنسان عجولا وجعلنا الليل والنهار آيتين فمحونا آية الليل فمحونا آیة اللیل وجعلنا آیة النهار مبصرة لتبتغوا فضلا من ربكم ولتعلموا عدد السنین والحساب. وکل شیء فصلناه تفصیلا صدق اللە العظیم. بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین. فەقێ بەڕێزەکان مامۆستا خۆشەویستەکان یەکەم جار دەسی تاک بە تاکتان ماچەکەم دوای ئەوە بە بیرتان ئێنمەوە ئێوە چەند پێگە و پلە و پایەتان بەرزە لای پەروەردگار لە یەکەم دیدارا فەرمایشتێکی شیرینی پێغەمبەرم بۆ گێڕانەوە علیە الصلوە والسلام کە ئیمامی ئیبن ماجە ئەیگێڕێتەوە لە سەعیدی خودریەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ پێغەمبەری نازدارمان فەرمووی علیە الصلوە والسلام سیأتیکم اقوام یطلبون العلم چەند قەومێک چەند گەلێک چەند کۆمەڵێک ئێنە لای ئێوە داوای زانستتان لێ ئەکەن ئەو کاتە فقولوا لهم مرحبا مرحبا بوصیە رسول اللە صلی اللە علیه وسلم واقنوه ئەفەرمێ ئەو کاتە پێیان بڵێن مەرحەباتان لێ بێ مەرحەباتان لێ بێ ئەی ئەو کەسانەی پێغەمبەر علیە الصلوە والسلام وەسیەتی ئێمەی کردووە کە ئاگامان لێتان بێ کە ڕێزتان لێ بگرین ئەفەرمێ ڕاویەکە پرسیارم کرد واقنوهم یانی چی؟ فەرمووی علموهم فێریان بکەن بەڵام چۆن فێرکردنێ پێش ئەوە ڕێزیان لێ بگرن. ئیجا بزانن یەکێک لە کەڵە زانا گەورەکانی جیهانی ئیسلامی کە هەمووی جیهانی ئیسلامی قەرزاری زانستیەتی بەداخەوە ئێسە زمان درێژی ئەکرێتە سەری ئیمامی نەوەویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ ئەگەر یەکێک سوێند بخوا بڵێ فەقێ، قوتابی، زانستە شەرعیەکان بەسەر زەویدا ناڕوا سوێنەکەی ناکەوێ، چوونکە پێغەمبەری نازدارمان ئەفەرمی علیە الصلوە والسلام، ان الملائکە لتضع اجنحتها لطالب العلم رضا بما یصنع او بما یطلب او بما یفعل او کما قال. ئەفەرمێ، پێغەمبەر ئەفەرمی علیە الصلوە والسلام، دڵنیابن فریشتەکان باڵیان ڕاکێشن بۆ ئەوانەی فێرخوازی زانستە شەرعیەکان لەبەرئەوەی کە پیشانیان بەن کە ئەوان ڕازین لەو کارەی کە ئەیکەن. ئەدەب وەسفێکە هەر بۆ مەرد دەشێ. نامەرد ئەدەبی قەت لێ ناوەشێ. دوور بە لەو کەسەی لە ئەدەب دوورە، ماڵی بێ ئەدەب ماڵی بێ نوورە. زانایان لە کۆنەوە قسەیان لەسەر چی کردووە؟ چی مرۆڤ جیا ئەکاتەوە لە گیاندارەکانی دیکە؟ لە زانستی لۆژیکا ئەفەرمێ ئەوەی کە مرۆڤ جیاکاتەوە، الانسان حیوان ناطق، مرۆڤ گیاندارێکی عاقڵە. هەندێک ڕاڤەیان کردووە بە بگۆیە کە قسە ئەکا، زۆربەیان فەرموویانە مەبەستی عەقڵە لێردا. بەڵام هەندێ زانا لە زانایانی ئەهلی عیرفان فەرموویانە چی؟ فەرموویانە لە حەقیقەتدا ئەوەی کە مرۆڤ جیاکاتەوە لە گیاندارەکانی دیکە ئەدەبە. گیاندار ئەدەبی لە نێوانا نییە. نابینی بچووکێک ئەدەبی هەبێ لە خزمەتی گەورەیەکا. قوتابییەک ئەدەبی هەبێ لە خزمەتی مامۆسایا. ڕۆڵەیەک لە خزمەتی باوک و دایکیا. ئەوە لە ناو مرۆڤا ئەبینی ئەدەب بەرجەستە ئەبێ. یەکێ لە تایبەتمەندیەکانی مرۆڤ چیە؟ ئەدەبە. بۆیە مەولانا لە شیعرەکا ئەفەرمێ چی؟ ئەفەرمێ، مایدە از آسمان در میرسید، بی شراء و بیع و بی گفت و شنید، در میان قوم موسی چند کس، بی ادب گفتند کو سیر و عدس، منقطع شد خوان و نان از آسمان، ماند رنج زرع و بیل داسمان. ئەفەرمێ چی؟ ئەفەرمێ مائیدە و سفرە و خوانی پەروەردگارە هاتە خوارەوە بۆ قەومەکەی موسا. وەکو پەروەردگار ئەفەرمێ چی؟ ئێمە مەن و سەلوامان بۆ ئەنێرنە خوارەوە. گەزۆ لەگەڵ باڵندەی شەلاقە. باشە؟ باڵندەیەکە، جۆرە باڵندەیەکە لەگەڵ گەزۆدا لەلایەن پەروەردگارەوە هاتە خوارەوە. بەڵام ئەفەرمێ ئەو هاتنە خوارەوە بێ بەیع بوو، بێ کڕین بوو، بێ مامەڵە کردن بوو، بێ فرۆشتن بوو، بێ ئەوەی کە بڵێی ئیجاب و قەبوولت هەبێ، ئەمانە هیچی تیا نەبوو، دیاری پەروەردگار بوو، بەڵام چەند کەس لە بێ ئەدەبانی قەومی موسا، ئەوانەی شوێنی ئیمامی موسا کەوت، پێغەمبەر موسا کەوتون علیە الصلوة والسلام، وتیان چی؟ وتیان نا نا ئێمە سیرمان، ئێمە چیمانەوێ سیرمانەوێ، پیازمانەوێ، ئەمە چییە، گەزۆ چییە، ئەو باڵندە چییە؟ ئەفەرمێ ئیتر ئەو سفرە و خوانەیان لێ بڕا بەهۆی بێ ئەدەبی چەند کەسانێکیانەوە. بۆیە زانایان ئەفەرموون چی؟ عەبدوڵڵای کوڕی موبارەک ئەفەرمێ کاد الادب ان یکون ثلثی العلم، ئەفەرمێ خەریکە ئەدەب 2 لەسەر 3ی عیلم بگرێتەوە، 2 لەسەر 3ی زانست ئەدەب بێت. ئینجا بۆیە زانایانی دیکە ئەفەرموون قد یحرم طالب العلم بسوء ادبه من العلم ما لا یعلمه الا اللە، ئەفەرموون بە بێ ئەدەبی قوتابی مەحرومە بێ لە چەند زانستێ بەس تەنها خودا ئەزانێ ئەوە چ زانستێکن کە خوای گەورە مەحرومی کردوە لەبەر چی؟ لەبەرئەوە بێ ئەدەبیان نوانوە. ئیسماعیلی کوڕی عەلیە عولیە ئەفەرمێ لە کۆڕ و مەجلیسی ئیمامی ئەحمەدا، ئیمامی ئەهلی سوننە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، ئەفەرمێ 5000 و زیاتر کەس دانیشتن لە کۆڕ و مەجلیسیا، تەسەور بکە ئیمامی ئەحمەد لە بەغدایە 5000 کەس دانیشتوون، ئەفەرمێ لەو پێنج هەزارە 500 کەسیان قەڵەم و دەفتەریان گرتبوو بە دەستەوە شتیان ئەنووسی، ئەوانی دیکە هاتبوون سوود لە ئەدەبی ئیمامی ئەحمەد وەرگرن. و ابن وهب کێک لە قوتابیەکانی ئیمامی مالک ئەفەرمێ چی؟ ئەفەرمێ عیلممان زۆر لە ئیمامی مالک وەرگرتووە بەڵام تعلمنا من ادبه اکثر من علمه هەرچەنە عیلمی زۆرمان وەرگرتووە بەڵام لە ئەدەبی ئیمامی مالک زیاتر لە عیلمەکەیمان وەرگرتووە زیاتر لە عیلمەکەیمان وەرگرتووە بۆیە زۆر زۆر گرنگە ئێوە خۆتان بناسن. شتێکتان پێ بڵێم لەو خاڵەدا ئێستا خۆتان ناناسن، ئەمەوێ خۆتان بە خۆتان بناسێنم. یەکێک لە جیاوازەکانی ئێوە لەگەڵ قوتابیانی قوتابخانەی ئەکادیمی، زانکۆ و پەیمانگە و فێرگە و قوتابخانە، جیاوازی ئێوە و ئەوان چییە؟ بە شێوازێکی گشتی ئەڵێم ئەدەب لەوێ لە دەست دەرچووە. قوتابی بە ئەدەبەوە سەیری مامۆستای ناکا. بەڵام خەڵکی. کە ناوی فەقێ ئەبیسن یەکسەر چی ئێ بە خەیاڵیانا؟ ئەدەبیان لە خزمەتی یەکدیە، ئەدەبیان لە خزمەتی مامۆسایانە، ئەدەبیان لە خزمەتی زانایانی پێشینە و زانایانی سەردەمە. بۆیە کاتێ وازمان لە حوجرە هێنا، چەند کەسانێک هاتنە مەیدان بە زمانێکی زبرەوە، بە بێ ئەدەبی باسی ئەدەبەکە، ئاخر قەت شتی وات بینیوە؟ بە بێ ئەدەبی باسی ئەدەبەکە. بێ ئەدەبە بەرامبەر زانایان. زانای کۆن لە زاریان ڕزگاری نەبووە. حەتتا گەیشتۆتە هەندێ لە هاوەڵانی پێغەمبەر علیهم الصلوة والسلام ڕزگاریان نەبووە لە زاریان. جگە وەی زانای سەردەم نەماوە ئەوانە توانجی تێنەگرن، ئەوانە قسەی پێ نەڵێن، جنێوی نەدەنێ لەسەر مینبەری پێغەمبەرە علیە الصلوة والسلام. جنێو بازاڕە، جنێو ئەدرێ بە زانایان. لەبەر چی؟ لەبەرئەوەی شتێکە ئەو لێی تێنەگەشتووە. بۆیە زۆر گرنگە گرنگی بدرێتەوە بە حوجرە، چونکە حوجرە لەسەر پێگەی ئەدەب دروست بووە ئینجا پێگەی زانست. بۆیە ئەدەب لەگەڵ خودادا، نیەتت چاک کە بۆچی ئەخوێنی. ئاخر بێ ئەدەبیە نیەتت هەبێ بۆ بازرگانی و بۆ شورەت و بۆ ناو پەیاکردن زانست بخوێنی، بێ ئەدەبیە لە خزمەتی خوادا. حەتتا هەندێ شتیش هەیە بابەتی بێ ئەدەبی نییە، بەڵام وا جوانترە وا بیری لێ بکەیتەوە کاتێ نەحوە خوێنی. ئیعتیادیە وەکو زانایان ئیعرابی بکەی هیچ کێشەیەکی تیا نییە، بەڵام وەکو هەندێ زانای دیکە ئاماژەیان کردووە ئەمەیان جوانترە. ئێستا گەر پرسیارت لێ بکەن بڵێن خلق الانسان من عجل، بڵێی خلق چۆن ئیعرابەکەی؟ ئەڵێی فعل ماض مبنی للمجهول، للمجهول ئیعتیادیە وەکو ئیعراب ئیعتیادیە، بەڵام جوانتر وایە بڵێی چی؟ فعل ماض مبنی علی ما لم یسمى فاعله. باشە گیانەکەم بڵێ فاعلەکەی ناو نەبراوە نەک بڵێ فاعلەکەی مەجهولە وازحە لەبەر چی؟ لەبەرئەوەی لێرەدا خلق الانسان من عجل فاعلەکەی کێیە؟ اللە یە اللە فاعلە اللە خالقە بۆیە وا جوانترە هەرچەند ئەمە بێ ئەدەبیشی تیا نیە وەکو ئیعراب وەکو دیکە ئیعرابی کەی بۆ نمونە کاتێ پێتە وترێ اتقوا اللە لەفزی جەلالە لێرە ئیعراب کە ئەڵێی مفعول به باشە مفعول به منصوب باشە ئیعتیادیە بەڵام جوانتر وایە بڵێ چی بڵێ منصوب نەک بڵێ مفعول به یەکسەر بڵێ بڵێ منصوب على التعظیم منصوب على التعظیم بەو شێوازە ئیعرابی کەی ئەڵێن سیبەوەیهی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەو ئیمامە گەورە دوای مەرگی لە خەوا بینراوە پێی وتراوە، ماذا فعل اللە بک، خوای گەورە چی پێ کردی؟ فەرمووی، غفر اللە لی، خوای گەورە لێم بووری، لەبەر چی؟ لەبەر ئەوەی لە کتێبەکانا کاتێ باسی مەعاریف ئەکرێ، باسی اعراف المعارف ئەکرێ، هەندێک ئەفەرموون ضمائر بانە، بەڵام ئەفەرموێ من وتم، اللە اعرف المعارف، اللە لەفزی جەلالە اعرف المعارف، بۆیە خوای گەورە لەبەر خاتری ئەوە لێم بووری. جا سەیری کەن بابەتێکی دیکەش هەیە، هەندێ زانا بۆ نموونە کاتێ باسی هەندێ پیتە کەن کە بۆ تەئکید هاتووە چۆن ئیعرابی کەن ئەڵێن چی؟ ئەڵێ زائد للتاکید کە ئەڵێن زائد مەبەستی ئەوە نیە هیچ سوودی نییە ئاگاتان لێبێ مەبەستی ئەوە نییە ئەمە زائیدە گەر لای با هیچ ناگۆڕێ نا نا مەبەستی چی یانی ئەسڵی ماناکە ناگۆڕێ بەڵام یانی چی زیادە لە ئەسڵی ماناکە بۆچی هاتووە بۆ تەئکید هاتووە. بەڵام هەنێ زانای دیکە ئەفەرموون نا با پێویست ناکا بڵێین زائید بڵێین چی؟ صیلە بڵێین چی؟ بڵێین صیلە ئینجا دوایەوە ئەدەب لە خزمەتی رسول اللە دا علیە الصلوە والسلام ئاخر زۆر جێی داخە کاتێک گوێت لە هەندێ بانگخواز ئەبێ محمد وتی محمد کێیە؟ مخالفەی نەصی قورئانی پیرۆز ئەکەی. کاتێ پەروەردگار فەرمی چی، لا تجعلوا دعاء الرسول بینکم کدعاء بعضکم بعضا، ئەفەرمێ بانگکردنی پێغەمبەر علیە الصلوە والسلام وەکو بانگکردنی یەکدیتان نەبێ، کاتێ ناوی ئەبەی بەڕێزەوە باسی کە بڵێ سیدی رسول اللە صلی اللە علیە وسلم، بڵێ قال رسول اللە، بڵێ صلی رسول اللە. صلی اللە علیە وسلم. بێ ئەدەبیە صەلاواتی لەسەر نەدەی. بێ ئەدەبیە صەلاواتی لەسەر نەدەی. بە شێوازی گشتی ناچمە ژێرباری ئەم بابەتە کە زۆر لە خۆی ئەگرێ. ئەدەب لە خزمەتی قورئانە. حوجرە فێری کردین ئاگاتان لێ بێ. حوجرە فێری گرتین کە زۆر ڕێز لە قورئان بگرین. حوجرە فێری کردین کە قورئان ماچ کەین. حوجرە فێری کردین کە قورئان لە شوێنێکا بوو قاچ ڕانەکێشین بەرەو قورئان نەکەی نەکەی شتی وا نەکەی. حوجرە فێری کردین ئەگەر نەخۆش نەبووی ئەگەر توانا بووی کاتێ قورئانە بەدەستە بۆ جوان دانیشی مەگەر بۆ کەسێک نەخۆش بێ دروسە باشە بە ڕاکشانی شەو قورئان بخوێنی بەڵام بۆ کەسێک کە توانای هەیە نا نا خلافی ئەدەبە خلافی ئەدەبە بۆیە شێخی بن تەیمیە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە مەجموعی فەتاوا پرسیاری ئەکرێ لە دوو بابەت ماچ کردنی قورئان لەگەڵ هەڵسانەوە لەبەر قورئان ئەفەرمێ روی عن عکرمە ڕیوایەت کراوە لە عکریمەوە کە صحابی پێغەمبەرە علیە الصلوة والسلام انه کان یضع وجهه علی المصحف ئەڵێ ناوچاوی خستە سەر قورئان یانی ماچی ئەکرد ئەیفەرموو کلام ربی کلام ربی کلام ربی ئەمە فەرمایشتی پەروەردگاری منە فەرمایشتی پەروەردگاری منە فەرمایشتی پەروەردگاری منە ئینجا ئێتە سەر باسی هەستانەوە لەبەر خاتری قورئان ئەفەرمێ ئەگەر لە کۆڕ و کۆمەڵێکا بووی لە کۆمەڵگایەکا بوو داب و نەریتیان ئەوە وابوو خەڵکی لەبەر یەکدی هەڵەسان بەڕاستی شوورەییە لەبەر قورئان هەڵنەسی. لە کاتێک کە قورئان واجبە ڕێزی لێ بگرین نەک ئەو کەسانەی دیکە. ئێمە ڕێز لە یەکتر ئەگرین لەبەر یەکتر هەڵەسین بەڵام بۆ قورئان هەڵناسین لەبەرەی بڵێ وەڵاهی نەکراوە. بزان لە فەرمایشتەکە ئەفەرمێ چی؟ ئەفەرمێ، اما اذا اعتاد الناس قیام بعضهم لبعض فقد یقال لو ترکوا القیام للمصحف مع هذه العادة لم یکونوا محسنین فی ذلک ولا محمودین بل هم الی الذم اقرب حیث یقوم بعضهم لبعض ولا یقومون للمصحف الذی هو احق بالقیام حیث یجب احترامه وتعظیمه ما لا یجب لغیره. باشی گیانەکەم ئینجا سەیری کەن ئەدەب لە خزمەتی زانایانە زانانی کۆن و نوێ بزانین زانایان چۆن ڕێزیان لە یەکدی گرتووە. ئیمامی ئیبن عەباس سەحابی پێغەمبەر علیە الصلوە والسلام ئامۆزای پێغەمبەری نازدار علیە الصلوە والسلام لەگەڵ ئەوەشا چەند جار بینیویانە جڵەوی ئەسپەکەی زەیدی کوڕی سابت ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ گرتووە بەدەستەوە خزمەتێکە سەحابی پێغەمبەر زەید ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بەسەر وڵاخەکەیەتی سەیرەکەن ئیمامی ئیبن عەباسیش جڵەوی وڵاخەکەی گرتووە بەدەستەوە ڕایەکێشە خزمەتێکە. وتیان ئیبن عەباس تۆ ئامۆزای پێغەمبەری بۆ ئاکەی؟ فەرمووی هکذا امرنا ان نتادب مع علمائنا ئاوا ئەمرمان پێکراوە بە ئەدەب بین لە خزمەتی زاناکانمانا، زەید زانایە باشە. دوای ئەوە زەید کە سەحابی پێغەمبەر علیە الصلوە والسلام ئەم ڕێزە لە ئەبینێ ئەبینێ لە ئیمامی ئیبن عەباس، ئیمامی زەیدیش چی ئەکات؟ ڕۆشت پەلاماری دەسی ئیبن عەباس یدا دەسی ماچە کرد. وتیان باشە بۆ وا ئەکەی؟ فەرمووی هکذا امرنا ان نتادب مع آل بیت رسولنا علیە الصلوە والسلام ئاوا ئەمرمان پێکراوە بە ئەدەبین لە خزمەتی ئال و بەیتی پێغەمبەری نازدار علیە الصلوە والسلام. ئیمامی ئەبو حەنیفە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ شێخێکی کە بوو بە ناوی حەماد لە خۆشەویستی شێخەکەیا ڕۆڵەکەیشی ناو نا حەماد لە خۆشەویستی شێخەکەیا ڕۆڵەکەی ناو نا حەماد ئینجا ئەفەرمێ سوێنە خوا ئەفەرمێ چی قاچم بەرەو ماڵی حەماد ڕانەکشاوە ڕانەکێشاوە لە کاتێکا لە نێوان ماڵی من و حەمادا حەوت کۆڵان هەیە. حەوت کۆڵان هەیە ئینجا ئەفەرمێ چی بیرم نایێ دوای وەفاتی نوێژێکم کردبێ دوعام بۆ حەماد نەکردبێ دوعام بۆ حەماد نەکردبێ ئیمامی ئەبو یوسف کە یەکەم کەسە ئەو لەقەبەی پێ بەخشرابێ قاضی قوزاتی دونیا دادوەری گشت دادوەرەکانی جیهان وەکو چۆن ئێستا وترێ ڕەئیسی مەحکەمەی دەولی تەسەورەکەن ئەو لەقەبە لەقەبی کێ بوو ئیمام ئەبو یوسف قوتابی کێیە قوتابی ئیمام ئەبو حەنیفەیە ئەفەرمێ هەر جارێ دوعام کردووە دوعام بۆ ئەبو. حەنیفە کردووە کە مامۆستامە، ئینجا دوعام بۆ باوکم کردووە. تەسەور کە باوک چەند فەزڵی هەیە بەسەریەوە، کەچی ئەفەرمێ یەکەم جار دوعام بۆ مامۆستاکەم کردووە، ئینجا دوعام بۆ باوکم کردووە. ئیمامی ئەحمەد ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، کوڕەکەی کە ناوی عەبدوڵڵایە، لەگەڵ کوڕەکەی ساڵحە هەردووکیان بە دوو ڕووداوی جیاواز پرسیاری لێ ئەکەن دەربارەی ئیمامی شافیعی. ئەڵێ باشە ئەمی شافیعیە چییە تۆ ئەونە باسیەکەی هەڵێی شافیعی شافیعی؟ ئەویش ئەفەرمێ چی؟ یا بنی، ڕۆڵە شیرینەکەم، کان الشافعی کالشمس للدنیا والعافیە للناس فهل لهذین من عوض او خلف؟ ئەفەرمێ تۆ نازانی شافیعی ئەزانی وەکو چی وایە؟ وەکو هەتاو وایە بۆ دونیا، تخوا دونیا بەبێ هەتاو ئەبێ؟ سەرچاوەی ژیانە هەتاو. باشە وەکو عافیەتیش وایە بۆ مرۆڤ، مرۆڤ بەبێ عافیەت ئەژی؟ نەخێر. ئینجا تەسەورەکەن خۆی ئەفەرمێ چی؟ ئەفەرمێ 40 ساڵی ڕەبەق لە تەمەنم بیرم نایە نوێژێکم کردبێ دوعام بۆ ئیمامی شافعی نەکردبێ، دوعام بۆ ئیمامی شافعی نەکردبێ. تەسەورەکەن ئیمامی شافعی قوتابی ئیمامی مالیکە، قوتابی ئیمامی مالیکە. لەگەڵ ئەوەشا ڕایان جیاوازە، مەزهەبێکی جیاواز دانێ جیاواز لە مەزهەبی مامۆستاکەی، کتێبێکیش دانێ بە ناوی اختلاف مالک و الشافعی، تەسەور کەن ئەمە قوتابیەتە، قوتابیەکیەتی ئەوەندە گەشتۆتە ئاستێک مەزهەبی جیاواز دانێ لەگەڵ مامۆستاکەی ڕای جیاوازە بێ، بەڵام ئەفەرمێ چی؟ ئەفەرمێ اذا ذکر العلماء فمالک النجم، سبحان اللە. ئەفەرمێ کاتێ باسی زانایان ئەکرێ بزانن مالک ئەستێرەکەیانە، مالک لەسەرەوەیە، لەسەرەوە ئەستێرەیە، ئەستێرە. ئینجا ئەفەرمێ چی؟ ما تحت ادیم السماء اصح من کتاب مالک. ئەفەرمێ لەژێر هەوری ئاسمانا شتێک نییە، کتێبێک نییە ڕاستگۆتر بێ، ڕاستتر بێ لە کتێبی موەتا کە ئیمامی مالکە. تەبعەن ئەو کاتە بوخاری دانەنراوە، موەتای ئیمام مالک پێش یانی صحیحی بوخاریە. ئینجا ئەفەرمێ چی؟ لولا مالک وابن عیینە لضاع علم اهل الحجاز، ئەگەر ئیمامی مالک و ئیبن عیینە نەبوایە سوفیانی کوری عیینە عیلمی حجاز لەناوەچوو. چ ئەدەبێکە، چ ئەدەبێکە. ئینجا دوایەوە باسی ئیمام ئەبو حەنیفە ئەکا، ئەمە ئیمامی شافعی ئەفەرمێ چی؟ الناس، لێرەدا ناس مەبەستی فوقەهایە، ئەفەرمێ عیال علی ابی حنیفە اللە اللە ئەڵێ هەرچی فەقیهە بارن بەسەر ئەبو حەنیفەوە یانی لە سفرە و خوانی ئەبو حەنیفە ئەخۆن تەسەورەکەن چ مەنزیلەتێکە عەبدوڵڵای کوڕی موبارک موبارەک فەقیهی گەورە زانای گەورە کە مەزهەبی موستەقیلی هەبووە ڕای جیاوازە لەگەڵ ئیمام ئەبو حەنیفە کابرایەک ئەزانێ کە عەبدوڵڵای کوڕی موبارەک ڕای جیاوازە، ئێ لە بەردەم عەبدوڵڵای کوڕی موبارەکا قسە بە ئیمام ئەبو حەنیفە ئەڵێ، کەمێک سوکایەتی پێ ئەکا، ئەویش سەیری ئەکا ئەفەرموێ چی؟ یا ناطح الجبل العالی یوما لیکلمه اشفق علی الرأس لا تشفق علی الجبل، اللە اللە، ئەفەرموێ ئەی ئەو کەسەی ئەتەوێ قۆچ و شاخ بدەی لە شاخێکی بەهێزی گەورە، باشە بەزەیت بە سەرتا بێتەوە ئەشکێ نەک بەزەیت بە چیا بێتەوە بە شاخەکا بێتەوە شاخە هیچی لێ نایە دە وەرە تۆ قۆچ و شاخ بدەی سەر بدەی لە کەللە بدەی لە کێ لە شاخێکی گەورە چی لێ هەر خۆ زەرەرەکەی بەو شێوازە ڕێزیان لە یەکتر گرتووە ئیمامی شافیعی لەگەڵ قوتابیەکەیە ئیمامی ئەحمەد ئیمامی ئەحمەد ئاوا بەو شێوازە ڕێزی لە کێ گرتووە؟ لە ئیمامی شافیعی گرتووە 40 ساڵ دوعای بۆ بکا وەکو هەتاو بیچوێنێت بیشوبهێنێ بەو شێوازە سەیری کردووە بەڵام لەگەڵ ئەوەشا ئیمامی شافیعی ئەیفەرموو بە قوتابیەکەی ناوی نەیەهێنا هەر کاتێ باسی بکردایە ئەیفەرموو حدثنی الثقە اللە اللە کە ئەیانوت ثقە هەموو کەس ئەیزانی مەبەستی کێیە؟ قوتابیەکەیەتی. ئەیفەرموو کەسێک قسەی بۆ کردووم متمانە پێکراوەکەیە، کە وتی متمانە پێکراوەکە هەر هەمووی ئەزانێ کێ کێیە؟ قوتابیەکەیەتی کە ناوی ئەحمەدی کوڕی حەنبەلە. ئینجا هەندێک کەس لۆمەیان کرد، لۆمەیان کرد وتیان ئیمامی شافعی تۆ ئەو قوتابیە چیە ئەوەنە سەردانیەکەی؟ بۆچی ئەونە سەردانیەکەی؟. قالوا یزورک احمد وتزوره قلت المکارم لا تفارق منزلا ان زارنی فبفضله او زرته فلفضله فالفضل فی الحالین له. ئەفەرمێ ئا گلەییم لێکەن ئەڵێن چی زۆر زۆر ئەچیتە لای ئەحمەد و ئەویش ئێتە لای جەنابت، ئەڵێم بەڕاستی چاکە و فەزڵ مەکرومات لە ماڵی ئەحمەد جیا نابێتەوە، ئەگەر من بچم بۆ لای لەبەر خاتری گەورەیی ئەوە، چونکە بەلامەوە کەسێکی گەورەیە، ئەگەر ئەو بێ بۆ لام بە گەورەیی خۆی ئێ بۆ لام، بۆیە گەورەیی و چاکە هەر بۆوە گەڕێتەوە. مامۆستا لەگەڵ قوتابیەکەیە. چ نمونەیەکی جوانە باشی گیانەکەم حەتا لەو شیعرەیە کە فەرمێ چی باسی عیبادەتی خۆی ئەکات باسی خۆشەویستی بۆ چاکان و پاکان و ئەولیای خواکە ئەفەرمی أحب الصالحین ولست منهم لعلی أن أنال منهم شفاعة وأكره من تجارته المعاصي وإن كنا سواء في البضاعة. سەیر ئەو تەوازوعە. ئەفەرموێ من ئەولیا و چاکان و پاکانی خوام زۆر زۆر خۆشەوێ. أحب الصالحین ولست منهم هەرچەنە من لەوان نیم. هەرچەنە من لەوان نیم. بۆچی ئەوانم خۆشەوێ؟ بەڵکو ڕۆژی قیامەت ببنە تکاکارم، تکایەکم بۆ بکەن. باشە ئینجا گوناهم خۆش ناوێ. تاوانم خۆش ناوێ باشە هەرچەندە هەرچەندە لەگەڵ تاوانبارانە یەک بەرهەممان هەیە یەک زادمان هەیە یەک کاڵامان یانی میشە گوناهم هەڵگرتووە ڕۆژ بۆ ڕۆژی قیامەت باشە گیانەکەم ئینجا ئیمامی ئەحمەد کاتێک گوێی لەم قسەیە بێ ئەفەرمێ وەڵامی ئەداتەوە ئەفەرمێ تحب الصالحین وانت منهم ومنک قد ینالون الشفاعە وتکرە من تجارته المعاصی وقاک اللە شر البضاعە باشە ئەفەرمێ تۆ صالحینت خۆشەوێ دەخۆیشت لێکێک لە صالحەکان ڕۆژی قیامەت صالحەکان چاویان لە تۆیە تکایان بۆ بکەی ڕق لە گوناه و تاوان و ئەوانەیە باشە خوا بتپارێزێ لە گوناه و تاوان خوا بپارێزێ. باشە ئەوەندە ڕێزیان لە یەکدی گرتووە بۆیە ئیمامی ئەحمەد ڕۆژێکیان ئیمامی ئیسحاقی کوڕ ڕاهەوەیهی ئەبینێ کێکێ لە کیباری محەدیثین فەقیهێک ئوسولیەکی گەورەیە باشە ئەفەرمێ چی ئەو ئیمامی شافعی نەبینیوە ئیمامی ئەحمەد چۆتە خزمەتی ئیمامی ئیسحاق بانگ ئەکا ئیمامی ئەحمەد ئەفەرمێ چی ئیسحاق ئیسحاق وەرە وەرە تعال تعال حتی أريک رجلا لم تر عیناک مثله اللە اللە ئەفەرم وەرە وەرە با مەردێکی پێ پیشانم تا ئێستا چاوت کەسی وای نەبینیوە بە خۆیەوە کەسی وای نەبینیوە بە خۆیەوە. خۆشەویستان ئیمامی ئیبن عەساکر وەسیەتی گەورەی هەیە بە تایبەت بۆ فەقێیان بۆ بانگخوازان بۆ مامۆستایان. ئەفەرمێ چی؟ ئەفەرمێ، ان لحوم العلماء مسمومە وعادە اللە فی هتک استار منتقصیهم معلومە. ئەفەرمێ دڵنیابن گۆشتی زانایان ژەهرە ژەهر. ئینجا سوننەتی خواش وایە هەرکەسێک سوکایەتیان پێ بکا گاڵتەیان پێ بکا خوای گەورە دەرگای ستری لێ ئەکاتەوە یانی چەنێک گوناهی کردووە خوای گەورە دایپۆشیوە لەبەرئەوەی قسەی بێ ئەدەبی بەرامبەر زانایان کردووە خوای گەورە ئیتر داپۆشینی لێ ئەسەنێتەوە ئەو نیعمەتە گەورەی لێ ئەسەنێتەوە بۆیە قوتابیان لای مامۆستایان وەکو ڕۆڵە وان. هەموو فەقێیەک لای مامۆستاکەی زۆر خۆشەویستە. مامۆستای دڵسۆز زۆر جار فەقێکانی لا خۆشەویسترە لە ڕۆڵەکانی لە ڕۆڵەکانی. وەکو چۆن فەقێی دڵسۆزیش زۆر جار ئەبینی مامۆستاکەی ئەوەنە دڵسۆزە مامۆستاکەی زیاتر لە باوکی خۆشەوێ. ئەگاتە ئاستێک مامۆستا فەقێکانی لە ڕۆڵەکانی خۆی خۆشتر بوێت، فەقێش مامۆستاکەی لە باوکی خۆشتر بوێت. ئەمە چی وامان لێکا؟ ئەدەب، ئینجا دڵسۆزی لە نێوان مامۆستا و قوتابیدا، مامۆستا و قوتابیدا. بۆیە. یەکێک لەو خاڵانەی کە گرنگە ئێوەی فەقێ ڕەچاوی بکەن لە کاتی فێربوونە، نەکەن نەکەن بە تەمەڵی بچنە خزمەتی مامۆستا دەرس بخوێنن. تاقەتت نییە بە بێتاقەتی بڕۆی دەرس بخوێنی. ئەو بێتاقەتیەت بێئەدەبیە لە خزمەتی عیلمە، بێئەدەبیە لە خزمەتی مامۆساکەتە. مامۆساکەت کاتی بۆ تەرخان کردووی بە بێ ئەوەی چاوەڕێی سوپاسی جەنابت بێ، کاتی بۆ تەرخان کردووی، تۆش بە بێتاقەتی و بە تەمەڵیەوە ئەڕۆی دەرس ئەخوێنی؟ نەکەی نەکەی لە خزمەتی مامۆسادا باوێشک بەی. هەوڵ نەدەی کاتێک بڕۆی کە خەو بێ. باشە گیانەکەم لە کاتی چالاکیدا بڕۆ خزمەتی مامۆساکە دەرس بخوێنە. لە کاتی دەرس خوێندنا بە ئەدەبەوە دانیشە لە خزمەتی مامۆسادا. چونکە ئەدەب لە خزمەتی مامۆسا ئەدەب لە خزمەتی عیلمە. ئەدەب لە خزمەتی مامۆسا ئەدەب لە خزمەتی عیلمە. تەسەور کەن ئیمامی ذەهەبی لە سیەر اعلام النبلاء بۆمان ئەگێڕێتەوە ئەفرمێ ئیمامی موسلیم قوتابی ئیمامی بوخاریە. تەسەور کەی چووە خزمەتی ئیمامی بوخاری فەرمووی دعنی اقبل رجلیک یا استاذ الاستاذین ورئیس المحدثین. باشە ئەفرێ لێم گەڕێ با قاچت ماچ کەم ئەی مامۆستای مامۆستایان محەدیسی محەدیسەکان ئێم باس ئەوە ناکەین ئێوە بڕۆن قاچی مامۆستاکان ماچ کەن مامۆستای دڵسۆزیش چاوەڕێی لەوە ئێوە لەوێ نییە بەڵام مەبەستمانە لەبەرەوەی بەرەکەت ببێنێ لە عیلمەکەتدا خوای گەورە بەر بەهۆی ئەدەبتەوە عیلمی زیاتر پێ خەڵات کا ڕەچاوی ئەدەب بکەن باشە نەکەی نەکەی کاتێ مامۆستا دەرزە بۆ شەرحەکا مێشک بڕوا. یەکێک لە جیاکاری و جیاوازی فەقێ و قوتابیانی زانکۆکان ئەوەیە بە دەگمەن قوتابی لە زانکۆدا ئەبینی ئەو ماوە کە دەرس دەخوێنێ لە خزمەتی مامۆستاکەیا مێشکی لای مامۆستا بێ. لە 50 فێرخوازە قوتابیە یەک دوانێکیان مێشکی تەواویان لای مامۆسایە ئەوی دیکە خەیاڵی لای مامۆساکە نییە لە کاتێکا ماوەی بابەتەکە زۆر کەمە بەڵام ئەبینی مامۆسا و فەقێ بەیەکەوە جاری وایە دوو سەعات دەرس ئەخوێنن جاری وایە کاتژمێرێ دەرس ئەخوێنێ لەگەڵیا سەرەکەی ئەو قوتابیە مێشکی ناڕوا مێشکی ناڕوا بۆیە نەکەی نەکەی لە کاتی دەرس خوێندنا مێشکت بڕوا مێشکت بڕوا کاریگەری سەلبیت هەبێ لە عیلمی مامۆساکەشت مامۆساکەشی زەوقی نامێنێ ئەڵێ ڕێز لە عیلمەکە ناگرێ هاتووە خەیاڵی ئەڕوا ئاخر ناکرێ مامۆستا قسە بۆ تۆکا تۆ خەیاڵ لای شتێکی دیکە بێ مامۆستا ڕووی کردووەتە تۆ تۆ ڕووی تێ نەکەی تۆ ڕووی تێ نەکەی خۆت مەشغوڵ کەی بۆی ئیمامی شافعی فەرموو چی ئەی فەرموو ما كنت أتصفح أتصفح أوراقي عند مالك الا برفق ئەفەرمێ کاغەزی دەفتەرەکەم وازحە لە خزمەتی ئیمامی مالکا بە هێمنی و سووکی نەبوایە هەڵم نەیەدایەوە لەبەر خشەخشی وەرەقەکە خشەخشی کاغەزەکە کاریگەری نەبێ لەسەر مامۆستا بێ ئەدەبی نەبێ لە خزمەتیە بێ ئەدەبی نەبێ لە خزمەتیە. یەکێک لەو شتانەی کە وەکو ئەرکانی سەرشانی قوتابیان و فەقێکانە ئەوەیە دائیمەن بیرتان لە مامۆستاکەتان هەبێ دوعای بۆ بکەن دوعای بۆ بکەن مامۆستای ئێوە پێغەمبەر نییە ئەکرێ هەڵە بکا ئەکرێ گوناه بکا نەکەن نەکەن کاتێ گوناهێکی مامۆستاکە ئەبینن یەکسەر مامۆستاتان لەبەرچاو بکەوێ ئەو هەموو چاکەی فەرامۆش کەن لەبەر گوناهێک لە کاتێکا خۆیشە گوناهباری هیچ مامۆسایەک پێغەمبەر نییە مەعسوم بێ ئەکرێ گوناه بکا ئەکرێ تۆ لە بابەتێکا لەو زیرەکتر بی ئەکرێ متاڵای کتێبێکە کردبێت ئەو ئاگای لێ نەبێ ئینجا ئەڕۆی پرسیارێکی لێکەی ئا لەبەرەوەی خۆت شارەزای مامۆسا ئەو بابەتە چۆنە لەبەرەوەی ئیحراجی کەی نەکەی نەکەی شتی وا لەگەڵ مامۆستاکەتا بکەی ئینجا کاتێ پرسیارێکی وا ئەکەی لە مامۆستاکە مامۆستاکە نایزانێ نەکەی گاڵتەی پێ بکەی نەکەی باسی خراپەی مامۆستات بکەی لای خەڵکانی دیکە هەوڵ بدە عەیب و عاری داپۆشی بەشێکە لە ئەدەبی قوتابی و فەقێ بۆ مامۆستاکەی. هەر کاتێ مامۆستاش ئەبینێ لە قوتابیەکانی لە فەقێکانی ئەبینێ هەڵەی کردووە بەڵام قوتابیەکان دوور نەکەوتوونەتە لێی بەڵام دوعایان بۆ کردووە. بەڵام بە نەرمی و بە هێمنی ئاگاداریان کردۆتەوە لە هەڵەکەی، ئاگاداریان کردووە لە عەیب و عارەکەی، لە گوناهەکەی، ئەوە ناگەێنێ کە بێدەنگ بی. عەیب و عارەکەی ئەکرێ پێی بڵێی، بەڵام بە ئەدەبەوە. ئامۆژگاری تاڵە. پێویستی بە چی هەیە؟ پێویستی بە شیرینی ئەدەب هەیە. بە شیرینی ئەدەب هەیە. یا ڕەبی بۆ خاتری ناوە جوانەکانە، بۆ خاتری ئیسمی عەزەمە یا اللە اجعلنا متادبین بآدابک اجعلنا متادبین بآداب انبیائک اجعلنا متادبین بآداب اولیائک اجعلنا متادبین بآداء العلماء المخلصین برحمتک یا ارحم الراحمین یا ڕەبی خوایە بۆ خاتری ناوە جوانەکانە بۆ خاتری ئیسمی عەزەمە بەرەکەیت بخەیتە زانستی یەک یەکی ئەم فەقیانە یا اللە یەکێکێکی ئەم مامۆستا بەڕێزان یاڕب العالمین یاڕەبی بەرەکەت بخەیتە نیەتیانەوە بەڕەکەت بخەیتە کرداریانەوە بەڕەکەت بخەیتە گوفتاریانەوە بەرەکەت بخەیتە ڕەفتاریانەوە یا اللە بەرەکەت بخەیتە دڵیانەوە یا اللە بەرەکەت بخەیتە دونیا و ئاخیرەتیانەوە یاڕەبی ئەو کەسەی بۆتە هۆکارمان بۆ ئەم کۆبوونەوەیە یاڕەبی بەرەکەت بڕێژی بە ماڵ و حاڵیا لە دونیا و ئاخیرەتدا ئەم مزگەوتە و مزگەوتەکانی دیکە زیاتر ئاوەدانتر کەی یاڕەبی وامان لکەی زیاتر خزمەتی ئەو فەقێ جوانانە بکەین یا اللە آمین آمین والحمد للە رب العالمین وصلی اللە وسلم وبارک علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین. أدم الصلاة علی الحبیب محمد فقبولها حتما بدون تردد. أعمالنا بين القبول وردها إلا الصلاة على الحبيب محمد. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد أشرف الأعراب والعجم محمد خير من يمشي على قدمي مولاي. الحمد لله منشئ الخلق من عدم ثم الصلاة على المختار من قدم. چا گوڵ و ڕەیحانایە وا لوول و مەرجانایە مەدینە چەند خۆشایە دەرمانی دەردانایە مەدینە چەند خۆشایە دەرمانی دەردانایە شاگۆ. دەرێ جانایە مەدینە چەند خۆشایە دەرمانی دەرێ دانایە هەر کەس نەخۆشایە بەدوای شیفایە دوای شیفایە هەر کەس نەخۆشایە بەدوای شیفایە دوای شیفایە چارەی دەردی ویێ لە ڕەوزەی دایە چارەی دەردی وی لە ڕەوزەی دایە شاگوڵ و ڕەیحانایە والوول و مرزانایە مەدینە چەند خۆشایە دەرمانی دەردانایە یا رسول اللە گیانم بە فیدایەت پێشکایە شێداکایەم سایە لە تۆ سەرایەم شاگوڵ و ڕەیحانایە والوول و مرزانایە مەدینە چەند خۆشایە دەرمانی دەردانایە مەدینە چەند خۆشایە. یا رسول اللە ئاوایە من هاتم یا رسول اللە ئاوایە من هاتم گەر قایە بوڵێم کای خادمی دەرگاتم گەر قابوڵێم کای خادمی دەرگاتم شاگوڵ و ڕەیحانایە والوول و مرزانایە مەدینە چەند خۆشایە دەرمانی دەردانایە مەدینە چەند خۆشایە دەرمانی دەردانایە. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم.